هەر ئەوە نەوێ قسەکردنەکەو بڕۆن شتێکمان بۆ بکەن. زۆر بێزار بووین بە دەست قوڕ و چڵپاو و لە هاوینشا بە دەست تەپ و تۆز و. ئەو ئەکەنە حەدیقە ئەم ناوڕاستە ئەمە ئەکەنە قیر موشکیلەمان ئێمە. زۆر جار کۆڵانەکان هەر خۆمان چاکی ئەکەین وانە. پێشەکی بەخێر بێن سەر چاوم. وەڵا ئێمەش ئەوە گەرەکمانە پاک و بێ و ئەمە دوێوە تا هاوینان ئەوێ تا تەپ و تۆز و ئیتر مناڵ ناتوانێ وازیش بکا لە ناوێ تەپ و تۆزە بۆ ناو ماڵە گشتی ئەمانەوێ پاک بکەنە قیریەک سەبێک بۆمان وەک ئەم قیر و سەبانەی ئەو کۆڵانەی لە کرێ ئەمش گەرەکمان وابێ. وەڵایی زستانەش ئەوێ تا قوڕاو و لیت و پیسی و بۆنی تێ. هەر ئەوە نەوێ قسەکردنەکەو بڕۆن شتێکمان بۆ بکەن. واتە هەر بە قسەکردن نەیە بەڵکو بە کردار. بە کردەوە. ئەرێ وەڵای مەشگەرەکمانە ئەوها کۆڵانەکەمان پاک بێت و قیر بێت و ئیتر قوڕاو نەوێ و هەر زستانان و هاوینیش تەپ و تۆز نەوێ و پیسی و بە ناو ماڵە و کورە مناڵ ناتوانێ وازی بکات لە دەشتۆ هە خۆڵە تێنە ناو حەوش و ناو ماڵ هە خۆڵە ناتوان وازی بکەن ئارێ وەڵا ئەرێ وەڵا مناڵەوە تا لە خۆتای دونی هەر خۆڵ و ناتوان وازیش بکە ئەو ماتۆڕەکە ڕۆی تەپ و تۆزە سەیارەی تێ تەپ و تۆزە هە بۆ ناو ماڵ تێ. گەڕەکی شەهیدانین مامۆستایان ساڵانێکە بەدەست تەپ و تۆز و قوڕ و چڵپاوەوە ئەناڵێنین. ئێمە بڕیار وابوو ئێرە بکەن بە پارکێک یانی مەسافەیەکی گەورەیە بیکەن بە پارکێک شۆستە و یا جادە و ئەمانەمان بۆ بکەن بەڵام هیچیان بۆ نەکردین زۆر جار وادیشیان دا ڕۆشتین بۆ شارەوانی شەروتیان ئەیکەین بۆتان هیچیان بۆ نەکردین بەڵام زۆربەی کۆڵانەکان قیرتاو کراون باخچەیان بۆ کراوە ئێمە هیچمان بۆ نەکراوە. وەڵا ئێمە لە هاوینە هەمووی تەپ و تۆز و خۆڵ و ئەمانەیە لە زستانشا قوڕ و چڵپاو و ئاوە یعنی خۆمان زۆر جار بە گڵابە زیخێنین لەبەرەوە ئاوەکان بەردەم ماڵمانەگری ئاوەکانی پێپڕەکەینەوە زۆر جار کۆڵانەکان خۆمان چاکیەکەینەوەە بەڵام خۆمان ناتوانین هەمووی قیرتاو بکەین یا سەبی بکەین ئەوە پێویستە ئەوان بیکەن بەڵام زۆر پێ زۆر جار چوین بۆ لایەن وتیانە ئەیکەین بۆتان نیان کرۆ بەڵام ئەبواە ئێرێشتا مەسافی گەورەیە بووە یا باخچەیە گەورە بووە یا پارکێک بووە یا قیر بووە یا شۆستیان بۆمان بکردای بەڵام نیان کردو. ئیتر ئەم ناوە هەمووی شەهیدانە بەڵام ئێمە مامۆستایان بۆیان نەکردین خەبات بۆیان نەکردین ئەو بەرەوە کردیان وتیان یین بۆ لای ئێوەیش بەڵام نیان نهاتوون نیان کردو نازانم بەڵێنە دەن و نایشیکەن نازانم بەڵام ئێمە زۆر بێزار بووین بەدەست قوڕ و چڵپاو و لە هاوینشا بەدەست تەپ و تۆز و خۆڵەوە. ئێمە داواکاریمان لە زیوەتانێ گەرەکمانە ئەمە ئەم زیخ و قوڕ و لیتە نەمێنێ کا کاتێ بارانە بارێ گەرەکمانە پاکۆ بێ کۆڵانەکە ئەگە بیکەنە شۆستە ئەگە بیکەنە قیر ئەگە بیکەنە هەرچی مویم پاکۆ بێ بتوان مناڵمان دەرودەشت بکەین ئەو ئەکەنە حەدیقە ئەم ناوڕاستە ئەمە ئەکەنە قیر مشکلەمان ئێمە عەریزەیەکیشم دا من بۆ بەلەدیە شارەوانی ئیتر من ڕۆیم وتیان کاکە گرم ئەوە تا کات هەڵبژاردنەکە بوو ئیتر وتیان نییە لەیرە عەریزەکە دانە و بڕۆ جەماعەت مهندسەکان لەورە بین. باسی دۆخی گەڕەکی خۆتان بۆ بکە لە زستان حاڵتان چۆنە لە هاوینە حاڵتان چۆنە؟ حاڵمان ئەگە بێی ببینی گشتی قوڕاو و لیت و مناڵ ها لە ناو ئاو و چڵکاو کە وازی کە بەڵێ. ئەی لە هاوینە؟ وەڵا هاوینش خۆڵ و خاک و پیسی و ئیتر خۆتەزانی تەپ و تۆزەرێ وەڵا. داواکارین لە حکومەت داواکارین لە شارەوانی هەرچۆنێ بۆ بتوانن ئەمەمانە بۆ چارە بکەن بیکەنە قیر بیکەنە ساب بیکەنە هەرچی مهم کۆڵانەکە پاکۆ بێ. واتە ئێستا کۆڵانەکە پاک نییە واتە ئەتانەوێت شتێکی بۆ بکەن کە پاک و شتێ ڕێک و پێک بێ جوان بێ باخێکی تیا بکەن لەو ناوڕاستە کێشەمان نییە ئێمە ئەوە داواکاریمانە کە پاکۆ بێ و بتوانین ئێمەش وەک گەڕەکەکان تر ئیسراحەتی لە پاڵ ئەو کۆڵانە بکەین. خۆڵ نەوێ و تۆز و خۆڵی تیا نەوێ.